قوتابیانی بەڕێز لە بابەتێکی لە من مامۆستا سەعد سەباح لە ئامادەیی کوردستانی کوڕان لە بابەتی زمان و ئەدەبی کوردی پۆلی 12 لەگەڵتان دەبم لە وانەیەکی نوێ بە ناوی جۆرەکانی هاوڵکار لە ڕووی ڕۆنانەوە جۆرەکانی هاوڵکار لە ڕۆنانەوە دەرسی ڕابردوو باسی هاوڵناومان کرد لە ڕووی ڕۆنانەوە چ بڵێین لە ڕووی پێکهاتنی یان یاخود لە ڕووی چۆنێتی دروستبوونی وشەوە یان لە ڕووی ڕۆنانەوە هاوەڵناومان باس کرد کە دەبووە سێ دوو جۆر هاوەڵناوی سادە لەگە هاوەڵناوی ناسادە، هاوەڵناوە ناسادەکەش دەبووە دوو جۆر داڕژاو و لێکدراوەکە. ئەوی لێکوانە ئەمە باسی بکەین هاوەڵناوی داڕژاوەکە باسمان کرد کە دەبووە هەشت یاسا، هاوەڵناوە لێکدراوەکەش دەبووە 12. ئەوی لێرە باس دەکەین بابەتێکی نوێ هاوەڵکار لە ڕۆنانەوە، جارێ لە سەرەتا دەبێ پێناسی ئەوە بکەین هاوەڵکار چییە؟ هاوەڵکار ئەو وشەیە کە وەسفی کار دەکات یاخود لایەنێکی ڕوودانی کارەکەمان بۆ دیار دەخات و سنوورێک بۆ ڕوودانی کارەکە دیاری دەکات. واتە دەتوانین بڵێین بە جۆریش تر پێناسی بکەین بڵێین هاوەڵکار ئەو وشەیە ڕووێک لە ڕووەکانی ڕوودانی کارەکەمان لۆ بەدیار دەخات و سنوورێک بۆ ڕوودانی کارەکەمان بۆ دیار دەخات. جا هاوڵکار چۆنێتی ڕوودانی کارەکە بی یاخود شوێنی ڕوودانی کارەکە بی، ڕێکخستنی ڕوودانی کارەکە بی، چەندێتی ڕوودانی کارەکە بی یاخود کاتی ڕوودانی کارەکەمان بۆ بەدیار دەخات. هاوڵکار دەتوانین بڵێین پێنج جۆرە هاوڵکاری ئەوی پێویستمانە لە پۆلی 12 هاوڵکاری چۆنیەتیمان هەیە، هاوڵکاری شوێنی، هاوڵکاری کاتی، هاوڵکاری چەندێتی، هاوڵکاری ڕێکخستنەکە. ئەمە لە ڕووی جۆرەکانی هاوڵکارەوە. هاوڵکاری پرسیشمان هەیە کە ئەوە لە پۆلی نۆ نۆی بنەڕەتی دەخوێندرێ. ئەوی لێرە پێویستمانە هاوڵکار باسی دەکەین گۆتمان هاوڵکار لە ئەرکی دەبتە تەواوکەری کار یاخود دەبتە دیارخەری هاوڵکارێکی تر واتە هاوڵکار دەتوانێت ببێتە تەواوکەری کارەکە جا کارەکە تەواو بی یاخود ناتەواو یاخود دەبێتە هاوڵکار دەبێتە دیارخەری هاوڵکارێکی تر ئەوەش لە هاوڵکاری چەندی بەدی دەکرێ. جۆرەکانی هاوەڵکار کە باسی لێوە بکەین قوتابیانی بەڕێز هاوەڵکاری چۆنیەتیمان هەیە وەکو شێرانە مەردانە بە باشی بە خراپی بە ژیری ژیرانە بە گەرمی بە باشی بە چاکی بە بەرزی بە نزمی ئەمانە هاوەڵکاری چۆنیەتیە بەڵام ئەگەر بێتو هاوەڵناو ئەگەر هاوەڵناو وەسفی چۆنێتی ڕوودانی کارەکەمان بۆ باس بکاتن ئەوە دەبێتە هاوەڵکار بۆ نمونە ئەمە لە دوو ڕستەی جیا با باس بکەین بۆ نمونە کاتێک کە دەڵێین کتێبێکی باشم خوێندەوە. کە دەڵێی کتێبێکی باشم خوێندەوە، لێرکوانە کتێبەکە باشە، کاتێک کە من خوێندوومەتەوە، باشەکە دەبێتە هاوەڵناو، هاوەڵناو بۆچی؟ چونکە وەسفی ناو دەکا. بەڵام ئەگر گوتمە توو، ئەگر گوتم کتێبەکەم باش خوێندەوە، کاتێک کە دەڵێی کتێبەکەم باش خوێندەوە، لەو بارەدا خوێندنەوەکە باشە، لێرکوانە هاوەڵناوە وشەکە، بەڵام چونکە وەسفی کاری کرد بەس چۆنێتی ڕوودانی کارەکەی بۆ باسکردنە دەبێتە هاوەڵکار، واتە هاوەڵکارێکی سادە و دەبتە تەواوکەری کارەکە. هاوەڵکار گۆتمان شێرانە، مەردانە، ژیرانە، بە خێرایی، بە گەرمی، بە باشی یاخود هاوەڵکارەکانی باش، خراپ، چاک، ژیر ئەوانە ئەگەر بێت و وەسفی کارم بۆ بکا یاخو وەسفی چۆنێتی ڕوودانی کارەکەمان بۆ باس کاتن ئەوە دەبێتە هاوەڵکارێکی چۆنیەتی هاوەڵکاری کاتیمان هەیە بۆ نمونە زوو درەنگ هەمیشە بەردەوام دوێنێ بە شەو بە ساڵ پار پێرار ئەوانە کاتی ڕوودانی کارەکەمان بۆ بەدیار دەخاتن بۆیە دەبێتە هاوەڵکاری کاتی هاوەڵکاری چەندیمان هەیە قوتابیانی بەڕێز زۆر کەم هەندێک نەختێک فرە گەلێک، تۆزێک، ئەوانە دەبنە هاوڵکاری چەندی، بۆ نمونە دەڵێتە من ئەگەر بڵێن نمونەیەکی بۆ هاوڵکاری کاتێکە بێنینەوە بۆ نمونە کات یارییەکە زوو ئەنجامدرا کاتی ڕوودانی کارەکە زوو ئەنجامدرا یارییەکە زوو ئەنجامدرا لێرکوانە کاتی ڕوودانی یارییەکەیە کەواتە ئەوە دەبێتە هاوڵکاری کاتی یاخود دەڵێمە تو ئاوی باخچەکە کەم هات. ئاوهاتنەکە، ئاوی باخچەکە کەم هات. کاتێک کە دەڵێ ئاوی باخچەکە کەم هات، لێرکانە چەندیەتی هاتنەکەمان بۆ باس دەکاتن ئەویش کەمە، وشەی کەم کە بۆتە هاوڵکاری چەندی و وەسفی چەندیەتی ڕوودانی کارەکەمان بۆ باس دەکاتن. هاوڵکاری شوێنی، قوتابیانی بەڕێز ئەو وشانەمان هەیە سەر، ژێر، بن، پاڵ، کەلیمەی سەر بە واتای سەری مرۆڤ نا، بەڵکو بە واتای ئەم شتە لەسەر ئەم شتەیە، سەر، ژێر، بن، پاڵ، ناو، نێوان، دوور، نزیک، لەسەر، لە پێش، لە دوا، ئەوانە کاکە هەر هەموویان دەبنە هاوڵکاری شوێنی. بۆچی لە ڕستەدا ئەگەر بێت و بەدیار کەوتن. بۆ نمونە دەڵێ ماڵەکە دوور کەوتەوە. لێرکوانە دوور هاوڵکارە، لێرکوانە دەبێتە شوێن ڕوودانی کارەکەمان بۆ دیار دەخاتن کە دوورە. هاوڵکاری ڕێکخستنمان هەیە وەکو دەستە دەستە، ورد ورد، وردە وردە، تاقم تاقم، پۆل پۆل، ڕیز ڕیز، ئەوانە دووبارەبوونەوەی وشەیە کە دەبێتە هاوڵکارێکی چەندی، ئێ ببورە هاوڵکارێکی ڕێکخستن، هاوڵکاری ڕێکخستنمان بۆ دروست دەکات، دەستە دەستە، چین چین، ورد ورد، وردە وردە یاخود تاقم تاقم، چین چین، پۆل پۆل، کۆمەڵ کۆمەڵ، نم نم، دڵۆپ دڵۆپ، ئەوانە هەر هەموویان دەبنە هاوڵکاری ڕێکخستن. بین ئەوی ئەمە لێرکوانە ئەوە جۆرەکانی هاوڵکارە هەروەکو ئاماژەمان پێدان ئەوی ئەمە لێرە پێویستمانە قوتابیانی بەڕێز چیە هاوڵکار لە ڕۆنانەوە واتە چۆنێتی دروستبوونی هاوڵکار باس دەکەین هەروەکو لە هاوڵناو ئاماژەمان پێدا هاوڵکار لێرەش بە هەمان شێوەی هاوەڵناو لە دوو جۆر پێک دێ، هاوەڵکاری سادەمان هەیە، هاوەڵکاری ناسادەمان هەیە. هاوەڵکارە سادەکە پێکهاتووە لە وشەیەکی واتاداری سەربەخۆ، هیچ زیادەیەکی لەگەڵدا نییە، وشەکە لە ڕستەدا بە واتای هاوەڵکار دێ، دەبێتە وەسفی ڕوودانی کارەکەمان بۆ دەکاتن. بەڵام هاوەڵکارە ناسادەکە ئەویش لە دوو جۆر پێک دێت، دەتوانین بڵێین هاوەڵکاری داڕژاو لەگەڵ هاوەڵکاری لێکدراو لە هاوڵکارە ناسادەکە لە وشەیەک و لەگەڵ زیادەیەک پێک دێ، ئەگەر بێت و پێشگر یاخود پاشگر یاخود هەردووکیانی وەرگرت ئەوە هاوڵکاری داڕژاوە، بەڵام ئەگەر پێکهاتبوو لە دوو وشەی واتاداری سەربەخۆ یان زیاتر ئەوە دەبێتە هاوڵکارەکی لێکدراو. ئەوی لێرکوانە لە سەرەتا ئەمە باس دەکەین هاوڵکارە. هاوڵکاری سادە، هاوڵکارە سادەکان قوتابیانی بەڕێز گۆتمان هاوڵکارە سادەکان بۆ نمونە نزیک، دوور، پار یاخود درەنگ، زوو، کەم، زۆر، ناو، بن، ژێر، پاڵ، خێرا، چاک، باش، تەنیشت، سەر، خراپ، فرە، گورج، ئەوانە هەموویان دەبنە چی؟ دەبنە هاوەڵکار، بەڵام لە ڕستەدا دەبێ وەسفی ڕوودانی کارەکەمان بۆ باس کەن. بۆ نموونە دەڵێ منداڵێکی گورج هات یاخود منداڵەکە گورج هات هاتنە ببورە منداڵێکی گورج هات منداڵەکە چ سیفەتێکی هەیە گورجە کەواتە گورجگۆڵە گورجە لێرکوانە ئەوە بۆ هاوەڵناو بۆچی چکە وەسفی منداڵەکەمان بۆ دەکاتن بەڵام کاتێک کە دەڵێم منداڵەکە گورج هات قوتابیانی بەڕێز لێرکوانە هاتنەکە گورجە. لێرکوانە وەسفی ڕوودانی کارەکەمان بۆ دەکات بۆیە دەبێتە هاوڵکار. لە جۆرەکانیش ئاماژەمان پێدایە. نزیک، دوور، پار، درەنگ، زوو، درەنگ، زوو، کەم، زۆر، ناو، بن، ژێر، خێرا، تەنیشت، سەر، ژێر، پاڵ، ئەوانەمان باس کرد. هەروەها باش، خراپ، چاک، ژیر ئەوانە هەموویان دەبنە هاوڵکار. هەندێک وشەمان هەیە دەبێ ئەتوو نابێ ئەوانە لە یاد بچی ئەوانە هەردەم دەبنە چی دەبنە ناو لە دروستکردنی هاوڵکار کە بەشدارن لە دروست دەتوان بەشدار بن لە دروستکردنی هاوڵکارە چی ناسادە یاخود بەشدار دەبن لە دروستکردنی هاوڵکار وشەکان وەکو چی بچی ساڵ شەو ڕۆژ زۆر جاری وایە هەیە دەبێتە ڕۆ بۆ نمونە دەڵێ ئەمڕۆ ئەمڕۆ بەخۆی ئەم ڕۆژەیە قوتابیانی بەڕێز، بەڵام کورد دەڵێ ئەمرۆ کورت دەکاتەوە بۆ سووکردنی سەرزار، ڕۆیەکە کورتکراوەی ڕۆژە، دەڵێ ئەمڕۆ بەخۆی ئەم ڕۆژەیە. ڕۆژ، گوڕ، سات، بۆ نمونە دەڵێ ساتەکەش بە هەمان شێوە ئەگە بڵێ ئەم سات دروستە. ئەدێ گە بڵێم ئەوسا زۆر جاری وایە تەئەکە. کورت دەکرێتەوە بۆ سوکردنی سەرزار، کەواتە سایەکە کورتکراوەی ساتە. مەسەلەن سوار، شێر، هاوین، زستان، باک، یاخود شەڕ، گیان، ناز، شەرم، هەندێک وشەی تریشمان پێشتر لە هاوڵە ئاماژەمان پێدا ئەوانە هەر هەموویان گوڕ، ئەوانە هەر هەموویان بەشدار دەبن لە چی؟ دەتوانن لێرکوانە بەشدار بن لە دروستکردنی هاوڵکار هاوڵکاردا. ئەوانەش لە بنەڕەتدا چینە قوتابیانی بەڕێز؟ لە ڕووی یاساوە دەتوانین بڵێین ئەوانە ناون، ئەوانە ناون، ساڵ، شەو، ڕۆژ، مانگ، گوڕ، سات، دەتوانین کورتکراوەی دەبتە سا، سوار، شێر، هاوین، بەهار، پاییز، زستان، جەژن، نەورۆز، ئەوانە هەر هەموویان ناون، ئاگەداربن، باک، شەڕ، گیان، ناز، شەرم، تام، ئەوانە ناون. بێینە سەر هاوڵکاری ناسادە، هاوەڵکاری ناسادە ئەویش پێکهاتووە لە دوو جۆر، دەتوانین بڵێین داڕژاو و لێکدراوەکە. هاوڵ هەر وەکو پێناسەکەی هاوڵناوە داڕژاوەکەی هاوڵکاری داڕژاو، هاوڵکاری داڕژاو پێکهاتیە لە وشەیەک چی واتەداری سەربەخۆ بە یارمەتی پێشگر یان پاشگر یاخود دەتوانین بڵێن بە یارمەتی هەردووکیان بە یارمەتی پێشگر یان پاشگر یان بە یارمەتی هەردووکیان ئەوە چمان بۆ دروست دەبێتن هاوڵکارێکی ناسادەمان هەیە. بین یاسای یەکەم باس بکەین هاوڵکاری داڕژاو هاوڵکاری داڕژاو گۆتمان هەمانە پێشگری بە لەگەڵ ناو پێشگری بە لەگەڵ ناو پێشگر پێشگر لەگەڵ ناو بۆ نمونە بەناز کاتێک کە دەڵێ بەناز پێک هاتووە بە پێشگری بە لەگەڵ ناز ناوی ناز بە شەرم ئاگەدار بە بە دڵ بە گیان بە شەو بە ساڵ بە زستان بە ماه یاخود بە مانگ بە گوڕ بە هاوین بە ڕۆژ باشە ئەوانە هەر هەموان یاخود بە تام ئەوانە بە دەنگ چمان بۆ دروست دەکا هاوڵکارێکی ناسادەمان بۆ دروست دەکات بۆ نمونە منداڵەکە بە ناز ڕەفتار دەکات منداڵەکە بە ناز ڕەفتار دەکا. ڕەفتارکردنەکە چۆنە قوتابیانی بەڕێز بەنازە منداڵەکە بەناز ڕەفتار دەکات. نازکردنە ڕەفتارکردنەکە بەنازە. بۆیە لێکخانە کەلیمەی بەناز هاوڵکارەکی داڕژاوە وەسفی ڕوودانی کارەک چۆنێتی ڕوودانی کارەکەمان بۆ باس دەکاتن ئەویش بەنازە بۆیە دەبێتە ئەرکی دەبێتە تەواوکەری کار یاخود بە ساڵ بەردەوام بووم لە کارەکاندا. بە ساڵ بەردەوام بووم. بەردەوام بوونەکەم بە ساڵە. کەواتە ئەوە کاتی ڕوودانی کارەکەمە کە بە ساڵە کە ئەرکی دەبێتە تەواوکەری کار کە هاوڵکارێکی داڕژاوە یاخود هەمانە پێشگر لەگەر هاوڵکار ئەو پێشگرانەی کە لەگەر هاوڵکارەکە بەشدار دەبن لە دروستکردنی هاوڵکارێکی داڕژاو پێشگری بە یاخود لێیە بۆ نمونە بۆ نمونە دەڵێ لە نزیک لە نزیک، لە تەنیشت، بە زۆر، لە دوور، لە سەر، لە ژێر، لە ناڤ، لە ناو، ئەوانە هەر هەموان دەبنە هاوەڵکار یاخود لە دوور، لە نزیک، ئەوانە لە زوو، لە درەنگ، کەواتە هەر هەموان بەشدار دەبن لە دروستکردنی هاوەڵکارێکی داڕژاو. بۆ نمونە لە نزیک. من لە نزیک کارزان دانیشتووم. لە ڕستەکی سادە باس کەین دانیشتنەکەم لە چێندەرە لە نزیک کارزانە. لە نزیکە لێرکوانە بۆتە هاوەڵکارێکی ناسادە. یاخود دەڵێتە تو ناو لەگەڵ پاشگر. کامە پاشگر؟ پاشگری ئانە، ئاگەدار بە قوتابیانی بەڕێز، پاشگر ناو لەگەڵ پاشگری ئانە. بۆ نمونە دەڵێ چی؟ ڕۆژ ڕۆژانە، شێر شێرانە، پیاو پیاوانە، کوردانە، عاقڵان ببورن شەوانە، ڕۆژە ساڵانە، جەژنانە یاخود ژنانە ئەوانەمان هەیە. ئاساییشە بڵێم، ئەتیادیە بڵێم ڕۆژانێ لە کتێبەکەی ئانەی دایتەمە پاشگری ئەلف نون ئە باشە ئانەی دایتەمە بەڵام دەتوانم بڵێم ئانێش تەواوە بۆچی بۆ من توان بڵێم ڕۆژانێ باشە شەوانێ ساڵانێ. کەواتە ئاساییە لە بڕی ئانە، ئانێ، بە دیار بکەوی تەبیعیە. یاخود هاوین، دەتوانم بڵێم هاوینان، پاشگری ئەلف و نوونیشمان هەیە، ئەویش دەبی، بەڵام لە کتێبەکەی زیاتر ئاماژەی بە ئانەی دایە، بۆیە ئەوەی باس دەکەم. بۆ نمونە بە هاوینان، هاوینان ببورە، هاوینانمان هەیە، زستانان، زستانان وانەکان بەردەوام دەبێت بۆ خوێندن، یاخود باران زستانان بەردەوام دەبێت. کوڕانە، ساڵانە، پیاوانە، ژنانە ئەوانەمان هەیە. خاڵێکی ترمان هەیە لە دروستکردنی هاوڵناوێکی هاوڵکارێکی خاڵێکی ترمان هەیە لە دروستکردنی هاوڵکارێکی داڕژاو ئەویش هاوڵناو لەگەڵ پاشگری ئانە. بۆ نمونە مەرد، مەردانە، دلێرانە، ئازایانە، یاخود بوێرانە، هێمنانە، کوێرانە، ژیرانە، چالاکانە ئەوانەمان هەیە. بۆ نمونە دەڵێ قوتابیەکە لە وانەکاندا مەردانە هاتە مەیدان. مەردانە هاتنە مەیدان مەردانە ئاگدار بکە دەڵێ مەردە هاتنەکە چۆنە مەردانەیە لێرکوانە مەردانە دەبتە چی دەبێتە هاوڵکارێکی داڕژاو و ئەرچی تەواوکەری کارە کە پێکهاتووە لە هاوڵناو لەگەڵ پاشگری ئانە، مەردانە، دلێرانە، هێمنانە، ئەوانە هەموو مەرد و دلێر و هێمن و کوێر و ئازا و ژیر و چاڵاک قوتابیانی ئەوانە چینە؟ ئەوانە هەر هەموویان هاوڵناون بەڵام کاتێک کە پاشگری ئانە وەردەگری دەبیخسەر دەبێتە چی؟ دەبێتە هاوڵکارەکی داڕژاو. خاڵێکی ترمان هەیە لێرکانە باسی دەکەین ئەویش چیە؟ هاوڵناو بە یارمەتی پێشگر و پاشگر هاوڵناو بە یارمەتی پێشگر و پاشگر هاوڵناو هەمانە بە یارمەتی پێشگر و پاشگر پێشگرەکە عادەتەن بەیە پاشگرەکەش یاء بۆ نمونە، بە جوانی، بە باشی، بە خراپی، بە چاکی، بە ژیری، بە هێمنی، بە گەرمی، بە بە ساردی، باشە، بە خۆشی، بە تاڵی، ئەوانە هەر هەموویان، بە شادی، ئەوانە هەر هەموویان دەتوانین بڵێ پێک هاتووە لە چی؟ پێشگر و پاشگر لەگەڵ هاوەڵناو، واتە پێشگر هاوەڵناوێکی سادە لەگەڵ پاشگر، بۆ نمونە بە هێمنی، بە مەردی، بە ئازایی، تا دوایی ئەوانە هەر هەموویان دەبیتن. چۆن؟ بەیەکە پێشگرە یەئەکە باشگرە. بۆ نمونە دەڵێم کارەکەم بە جوانی تەواو کرد. تەواوکردنەکە چۆنە؟ بە جوانیە. واتە لێرکوانە بە جوانی وەسفی چم بۆ دەکاتن، وەسفی ڕوودانی کارەکەم بۆ دەکاتن، کە چۆنێتی ڕوودانی کارەکەمان بۆ ڕوون دەکات و هاوڵکاری چەندیە چەندیە بەڵام داڕژاوە کە پێکهاتووە لە پێشگر و پاشگر لەگەڵ هاوەڵناوەکەی بە دیار کەوتینە و ئەرکیشی دەبێتە چی؟ دەبێتە تەواوکەری کار. خاڵێکی ترمان هەیە پێشگر ناو لەگەڵ پاشگر پێشگر ناو لەگەڵ پاشگر لێرکانە پێشگرەکە ئەوانی کە دەکەوتە بەرچاومان بەو بێ دەکەوتە بەرچاومان زۆرجار پاشگرەکانیش ڕەنگە دیار نەبی ئێمان هەیە ئانەمان هەیە ئایەتیمان هەیە یەتیمان هەیە ئەتیمان هەیە مەسەلەن ئەوانەمان هەیە بۆ نمونە دەڵێ بە سواری بە سواری، سوار ناوە قوتابیانی بەڕێز. ئەگەر بڵێی بە سواری ئەوە پێشگر و پاشگری وەرگرتیە. بە هاوینێ، بۆ نمونە بە هاوینێ دەچینە سەیران. ئەی ببورە دەچین گەشت دەکەین. بە هاوین دەچین بۆ گەشت. چونەکەمان بە هاوینێیە. کەواتە ئەوە بۆ هاوەڵکارێکی کاتی، هاوین هەموومان دەزانین ناوە پێشگر و پاشگرەکەشی وەرگرتیە کە بەو ئێیەکەیە. بۆ نمونە دەڵێم بێ منداڵەکە بێشەرمانە ڕەفتار دەکات. بێشەرمانە ڕەفتارکردنەکە چۆنە؟ بۆ نمونە دەڵێین منداڵەکە. بێشەرمانە ڕەفتار دەکات. لێرکوان ڕەفتارکردنەکە بێشەرمانەیە کە هاوڵکارەکی داڕژاوە پێکهاتووە لە پێشگری بێ لەگەڵ پاشگری ئانە. باشە کە ئەرچی چی تەواوکەری کارە. بێباکانە، بێباکانەمان هەیە، بێباکانە پێشمەرگە هێرشی کرد. بێباکانە، هێرشکردنەکە چۆنە؟ بێباکانەیە. بۆ نمونە دەڵێ بێباکانە پێشمەرگەکە بێباکانە هێرش دەکات. هێرشکردنەکە چۆنە؟ بێباکانەیە. کەواتە ئەو چۆنێتی هێرشکردنەکەمان بۆ باس دەکا کە بێباکانە، بێباک لێرکوانە ئەرکی دەبێتە چی؟ دەبێتە تەواوکەری کار. بێباکانە کە پێکهاتووە لە بێ لەگەڵ ناو لەگەڵ پاشگری ئانە یاخود بە برایەتی. بە گیانی برایەتی یاخود بە برایەتی ببورن بە برایەتی هەوڵ دەدەین لێرکوان بە برایەتی کەواتە لێرکوانە دەبێتە چی هاوڵناو هاوڵکارێکی هاوڵکارێکی داڕژە کە پێکهاتوو لە پێشگری بە لەگەڵ ناوی برا لەگەڵ ئایەتی کەواتە بۆیە دەبێتە هاوڵکارێکی دەتوانین بڵێین داڕژاو یاخود بە کوردایەتی مەسەلەن کە دەڵێ بە کوردایەتی با پێشگرە کورد ناوە ئایەتی پاشگرە بە پیاوەتی یاخود کارەکانم بە پیاوەتی کرد بۆ نمونە دەڵێ کارەکانم بە پیاوەتی کرد بە پیاوەتی چیە؟ لێرکوانە قوتابیانی بەڕێز بە پیاوەتی هاوڵکارە بۆچی؟ چونکە باسی وەسفی کردنەکەمان بۆ باس دەکاتن یاخو ڕوودانی کارەکەمان چۆنێتی ڕوودانی کارەکەمان بۆ باس دەکات کە ئەویش بە پیاوەتیە کە پێکهاتووە لە بە لەگەڵ پاشگری ئەتی پیاویش لێرکوانە ناوە بۆیە دەبتە هاوڵکارەکی داڕژاو بە لەگەڵ ناو لەگەڵ پاشگر. خاڵێش ترمان هەیە ئەوی لێرکوانە بدەین باس دەکەین چیە؟ هاوڵکاری لێکدراوە هاوڵکاری لێکدراو گۆتمان پێک هاتووە ئەویش لە دوو وشەی واتەداری سەربەخۆ یان زیاتر، دوو وشەکە بەم شێوانەی خوارەوە هاوڵکە بەشدار دەبن لە دروستکردنی هاوڵکارێکی لێکدراو، هەروەکو کە بەشێکە لە هاوڵکاری ناسادە، ئەوەمان لەبیر نەچی گوتمان هاوڵکار دوو جۆرە، هاوڵکاری سادە و ناسادە، ناسادەکە داڕژاو و لێکدراوە، داڕژاوەکەمان باس کرد، ئێستا بێینە سەر خاڵی بە دەڵێت ئەمە هاوڵکاری لێکدراو کە پێکهاتووە لە دوو وشەی واتەداری سەربەخۆ یان زیادەیەک لەگەڵی یاخود یان زیاتر. بۆ نموونە هەمانە دەڵێ دووبارەبوونەوەی ناو. دووبارەبوونەوەی ناو. بۆ نموونە دەڵێ ناو یان هاوەڵناو یان هاوەڵناوەکی ژمارە. ئاگەدار بن دووبارەبوونەوەی ناو یان هاوەڵناو یان هاوەڵناوەکی ژمارەمان بۆ دووبارە دەکاتەوە. بۆ نموونە ئەگەر دووبارەبوونەوەی ناو بی قوتابیانی بەڕێز دووبارەبوونەوەی ناو بۆ نموونە نم نم دڵۆپ دڵۆپ، دەستە دەستە، چین چین، پۆل پۆل، کۆمەڵ کۆمەڵ، ڕیز ڕیز، باشە ئەوانە هەر هەموان دەتوانین بڵێین هاوەڵکارەکی لێکدراوە، بۆ نمونە دەڵێم باران نم نم دەبارێت. باشە بارینەکە چۆنە؟ نم نمە. کەواتە ئەوە هاوڵکارەکی ناسادەیە، دەتوانم هاوڵکارکی لێکدراوە و پێکهاتیە لە دووبارە بوونەوەی ناو کە وە ئەرکیشی چۆنیەتی بارینەکەمان بۆ باس دەکا، ئەرکی دەبێتە تەواوکەری کار. تەواوکەری کارە. هەمانە جوان جوانمان هەیە قوتابیانی بەڕێز. جوان جوان، هێمن هێمن، هێدی هێدی، ورد ورد، چاک چاک. ئەوە لێرکوانە چیە؟ باش باش، خراپ خراپ، هەر هەموان ئەوانە دەبنە دووبارە بوونەوەی هاوەڵناو. بۆ نمونە دەڵێتە تو قوتابیەکە چاک چاک هەوڵ دەدا. هەوڵدانەکە چۆنە؟ چاک چاکە. چاک چاک یان باش باشە. باشە یا ورد ورد یان وردە وردە دە قوتابیەکە وردە وردە دەخوێنێ. وردە وردە دەخوێنێ. قوتابیەکە وردە وردە دەخوێنێت. باشە کاتێک کە دەڵێ وردە وردە لێرکانە چیە دووبارە بوونەوەی هاوڵناوە چۆنێتی خوێندنەکەمان بۆ باس دەکاتن و هاوڵکارەکی لێکدراو دروست دەکاتن پێکەوە بەشدار دەبن لە دروستکردنی هاوڵکارەکی لێکدراو ئەرکی دەبێتە چی دەبێتە تەواوکەری کار هەمانە دووبارە بوونەوەی هاوڵناوەکی ژمارەیی بۆ نمونە دەڵێ یەک یەک دوو دوو دە دە چوار چوار ئەوانەمان هەیە بۆ نمونە قوتابیەکان یەک یەک هاتن قوتابیەکان یەک یەک هاتن بۆ پۆل یاخود بۆ لام باشە قوتابیەکان یەک یەک هاتن هاتنەکە چۆنە یەک یەک باشە کەواتە یەک یەک هاوڵناوەکی ژمارەییە کە بەدوای یەکدا واتە دووبارە بۆوە دەبێتە چی؟ دەبتە هاوڵکارەکی لێکدراو کوە ئەرکیشی دەبێتە چی؟ دەبێتە تەواوکەری کار وە ئەرکی دەبێتە تەواوکەری کار. خاڵێکی ترمان هەیە لێرکانە دووەم باس دەکەین ئەویش چیە؟ دووبارە بوونەوەی ببورە ناو ئامراز ناو واتە دەتوانین بڵێین دووبارە بوونەوەی ناو بە یارمەتی ئامرازی بە، دووبارەبوونەوەی ناو بە یارمەتی ئامرازی بە. بۆ نمونە دەڵێی ڕوو بە ڕوو، تەماشای قوتابیانی بەڕێز، ڕوو بە ڕوو چۆن دروست بووە؟ ڕوو بە ڕوو، ڕوو گۆتمان ناوە، ڕووەکەی تریش ناوە، بەڵام بە یارمەتی ئامرازی بە، دووبارەبوونەوەی ناوە بە یارمەتی ئامرازی بە. ڕوو بە ڕوو، ماڵ بە ماڵ. باشە بۆ نمونە دەڵێم من ماڵ بە ماڵ گەڕام. من ماڵ بە ماڵ گەڕام یاخود گەڕاوم. گەڕانەکەی من چۆنە؟ ماڵ بە ماڵ. واتە چۆنێتی گەڕانەکەی من ماڵ بە ماڵە. کەواتە ئەوە دەبێتە چی؟ دەبێتە هاوڵکارێکی لێکدراو. کە چۆن دروست بووە؟ ماڵ ناو لەگەڵ بەی ئامرازی لەگەڵ ماڵ ناو کە پێکهاتەیە لە دروستکردنی هاوڵکارێکی لێکدراو. بۆ نمونە شار بە شار، دێ بە دێ، جێ بە جێ، یانی جێ بە جێ کوردستان جێ بە جێ گەڕاوم. بۆ نمونە دەڵێ کوردستان جێ بە جێ گەڕام. گەڕانەکەی من چۆنە؟ جێ بە جێیە یانی شوێن بە شوێن فەرقی نییە. جێ لێرکوانە ناوە بە ئامرازە جێ ناوە کەواتە بەشدارە لە دروستکردنی هاوەڵکارێکی لێکدراو کە پێکهاتووە ناو ئامراز ناو هەمانە پشت بە پشت یانی پشت بە پشت بۆ نمونە خانووەکە پشت بە پشت بەجێ ماوە خانووەکە پشت بە پشت بەجێ ماوە. ئاگەدار بە کە دەڵێ پشت بە پشت پشت لێرکوانە شوێن دیاری دەکا پشت بە پشت یانی ئەو مەسەلەن بەجێمانەکە چۆنە پشت بە پشت ئەوە پشت ناوە ئەو پشتەش ناوە کەواتە بەشدارە لەگەڵ ئەو بێ ئام چمان بۆ دروست دەکا هاوڵکارێکی لێکدراو هەمانە ناو لەگەڵ ئامرازی ئەلف و واو لەگەڵ ناو واتە دووبارە بوونەوەی ناو بە یارمەتی ئەلف و واو بۆ منە سەراو سەر، ماڵاو ماڵ، شاراو شار، پشتاو پشت، شەواو شەو، ساڵاو ساڵ، ئەوانە هەمووی دەبی قوتابیانی بەڕێز دەماو دەم، لەپاو لەپ، دۆڵاو دۆڵ، باشە جێیاو جێ، ئەوانە هەر هەموویان دەتوانی بڵێی چیە؟ هاوڵکارەکی لێکدراون، بۆ نمونە دەبتە دووبارە بوونەوەی ناو بە یارمەتی ئەلف و واو، بۆ نمونە دەڵێ چی؟ شاراو شار بڕیارەکان جێبەجێ دەکران. بڕیارەکان یاخود شاراو شار جێبەجێ دەکرا. جێبەجێکردنەکە چۆنە؟ شاراو شار. بۆ نمونە شەواو شەو دەمخوێند. خوێندنەکە چۆنە؟ شەواو شەو. ئاگاداربە. چۆن دروست بووە؟ شەو، ئەلف و واو، شەو. کەواتە دەتوانین بڵێین دووبارەبوونەوەی ناو بە یارمەتی ئەلف و واو. ماڵاو ماڵ گەڕاوم. شاراو شار گەڕاوم. پشتاو پشت، دەماو دەم، لەپاو لەپ، دۆڵاو دۆڵ ئەوانەمان هەیە. هەمانە خاڵێکی ترمان هەیە هاوەڵناو لەگەڵ ئامرازی واو لەگەڵ هاوەڵناوێکی تر. بۆ نمونە تێر و پڕ باشە تێر هاوەڵناوە پڕیش هاوەڵناوە کەواتە هاوەڵناوێک لەگەڵ هاوەڵناوێکی تر ئاگەدار بە ئەی نەمان گوت لێرکوانە دەمان گۆ ناو دووبارە بوونەوەی ناو بە یارمەتی ئامراز ئەلێرەوە نییە دەرێن هاوەڵناو لەگەڵ هاوەڵناوێکی تر بە یارمەتی ئامرازی واو بۆ نمونە تێر و پڕ باشە کز و مات، پاک و خاوێن، کز و مەلوول، چست و چالاک، ڕاست و چەپ، بەرز و نزم، ئەوانە هەر هەموویان دەبنە چی؟ پیس و پۆخڵ، هەموویان دەبنە هاوڵکارێکی لێکدراو کە ئەمەش لە ئەنجامی دوو هاوەڵناو بە یارمەتی واو دروست دەبێ. بۆ نمونە. کارەکانم چست و چاڵاک کرد. کردنەکە چۆنە؟ چست و چاڵەکان کارەکانم چست و چاڵاک کرد. کەواتە کردنەکە چۆنە؟ چست و چاڵاکە. لێرکوانە هاوڵکارێکی لێکدراوە بەشدارە لە دروستکردنی دوو هاوڵناو بە یارمەتی واو بەشدار لە دروستکردنی هاوڵکارێکی لێکدراوە ئەرکیشی دەبێتە چی؟ تەواوکەری کار. هاوڵناو ئامرازی بە لەگەڵ ناو واتە هاوڵناوێک لەگەڵ ناو بە یارمەتی چی؟ ئامرازی بە ئامرازەکە ئەوی لێرکوانە دروست دەبی چیە دەکەوتە نێوان هاوەڵناو و ناوەکە بێ بۆ نمونە هاوەڵناوەکە بۆ نمونە دەڵێ پڕ پڕ ببورن پڕمان هەیە پڕ بە دڵ پڕ بە دەم پڕ بە زار پڕ بە پێست باشە پڕ بە زمان ئەوانە هەر هەموان بەشدارن لە دروستکردنی هاوەڵناوەکە لەگەڵ ناوەکە لەگەڵ بەیەکە بەشدار لە دروستکردنی هاوڵکارێکی لێکدراو وەرچی دەتوان بڵێن تەواوکەری کارە بۆ نمونە دەڵێم. کارەکانم پڕ بە پێست ئەنجامدا. ئەنجامدانەکە چۆنە قوتابیانی بەڕێز؟ پڕ بە پێستە. کەواتە کە دەڵێی پڕ بە پێست چۆن دروست بووە؟ پڕ هاوڵ ناوە، بە ئامرازە، پێستەکەش دەبێتە ناو. بۆ نمونە دەڵێ پڕ بە دەنگ بانگم کرد. پڕ بە دەنگ بانگ دەکەم سەربەستیم دەوێ. پڕ بە دەنگ بانگ دەکەم سەربەستیم دەوێ کوردستانم جێ شێرانە ئەبێ سەرکەوێ پر بە دڵ بانگ دەکەم لێرکوانە قوتابیانی بەڕێز چۆن دروست بوو بانگکردنەکە چۆنە پڕ بە دەنگە پڕ بە دەنگ بانگ دەکەم هاوەڵناو بە ناو کە دەڵێ پڕ بە دەنگ بانگ دەکەم پڕ بە دەنگ بانگ دەکەم سەربەستیم دەوێ پڕ بە دەنگ پڕ هاوەڵناوە بە ئامرازە دەنگ لێرکوانە ناوە کە پێکەوە بەشدارن لە دروستکردنی هاوەڵکارێکی لێکدراو کە ئەرکی تەواوکەری کارە تەواوکەری کاری بانگکردنەکەیە. لێرکوانە خاڵێکی ترمان هەیە دەتوانین بڵێن پێشگر لەگەر هاوەڵناوەکی لێکدراو لەگەڵ پاشگر پێشگر لەگەڵ هاوەڵناوەکی لێکدراو لەگەڵ پاشگر کە دەڵێ پێشگرەکە چییە ئەوی لێرکوانە دەکەوتە پێشمان بێیە ئەدی پاشگرەکە چیە؟ یاء، ئاگاداربە پێشگرەکەمان چیە لێرکوانە قوتابیانی بەڕێز؟ لێرکوانە پێشگرەکەمان بەیە پاشگرەکەش یاء. بۆ نمونە دەڵێ بەسەر بەرزی، بە دڵشادی، بە دڵخۆشی، بە دڵشکاوی، بە گەشبینی، بە ڕەشبینی، بە ڕاستگۆیی، بە ڕاستبێژی، ببورن، بە سەربەرزی، بۆ نمونە بە سەربەرزی، من بە سەربەرزی دەژیم. ژیانەکەی من چۆنە قوتابیانی بەڕێز دەڵێ بە سەربەرزی بە ئامرازە یاکەش ئامرازە سەربەرز لێرکوانە هاوڵکارێکی لێکدراوە چۆن دروست بووە لێرکوانە سەر بەرز ئەوە هاوڵکار نیە ئاگەدار بە سەرناوە لەو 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 وشەیدا بۆچی چونکە سەربەرز ئەوە هاوڵناوەکی لێکدراوە کە پێکهاتووە لە ناو زائیدەن یاخود ناو لەگەڵ هاوەڵناوێکی سادە، کەواتە لێرکوانە بەشدار بوون لە دروستکردنی هاوەڵکارێکی لێکدراو بەو یائی وەرگرتیە کەواتە دەبێتە هاوەڵکارێکی لێکدراو. ئەوی مەبەستەکەی من چیە؟ ئەرکیان دەبێتە تەواوکەری کار. ئەوەشمان لەیاد نەچی لە هاوەڵناوی داڕژە هەمان بوو بئ لەگەڵ هاوەڵناوی سادە، باسمان کرد لەگەڵ یائی، مەسەلەن بە باشی، بە خراپی، بە ژیری، بە ئاقڵی، ئەوانە هەر هەموویان بە بەرزی، بە نزمی کە بەشدار دەبوون لە دروستکردنی هاوەڵکارێکی دارژاو. ئەوی لێرکوانە ئەم باس دەکەم چییە؟ پێشگری بە لەگەڵ پاشگری یا لەگەڵ هاوەڵناوەکی لێکدراو، بۆ نموونە بە سەربەرزی، بە ڕووخۆشی، بە دڵشکاوی، بە گەشبینی، بە ڕەشبینی، باشە؟ بە دڵخۆشی، بە سەربەرزی، بە باڵابەرزی، بە بەژن چناری، ئەوە هەر هەموویان بەشدارن لە دروستکردنی هاوڵکارێکی لێکدراومان بۆ دروست دەکاتن کە بە یەکە دەبێتە پێشگری یا ئەکە دەبێتە پاشگری. باشە بۆ نمونە قوتابیەکە بە ڕووخۆشی بۆ مەکتەب هات. بۆ قوتابخانە هات. هاتنەکەمان چییە؟ بە ڕووخۆشییە. مەس یاخود دەڵێم باوکەکە بە دڵشکاوی سەردانی کردم. سەردانی کردنەکە چۆن بوو؟ بە دڵشکاوی بوو. ئاگەدار بە. بە پێشگرە یا ەکەش پاشگرە بە دڵشکاو دڵشکاو لێرکوانە دەبتە هاوەڵناو هاوەڵکارەکی هاوەڵناوەکی لێکدراوە دڵشکاو بەڵام کە بەو یا ی وەرگرت دەبتە هاوەڵکارەکی لێکدراو. خاڵێکی ترمان هەیە لێرکوانە باسی دەکەین ئەویش چیە؟ هاوەڵناوی نیشانە لەگەڵ ناو هاوەڵناوی نیشانە لەگەڵ ناو هاوەڵناوە نیشانەکان لە زمانی کوردی ئەگەر لە بیرمان بی لە پۆلی 12 ئەوی پێویستمان پێ لە شێوەزاری کرمانجی خواروو ئەم لەگەڵ ئەو ناو دەکەوتە نێوانیان هاوەڵناوی نیشانە لەگەڵ پاشگری ئه و ئانە ئەگەر بڵێ ئەم کوڕە ئەم کچە ئەمەکە لێرکوانا لەگە ئەهەکەی هاوەڵناوی نیشانەیە بۆ تاکی نزیک بەڵام ئەگە برێ ئەو کچە هاوەڵناوی نیشانەیە بۆ تاکی دوور بەڵام ئەگە بڵێ ئەم و ئانە ئەم کوڕانە ئەوە دەبتە هاوەڵناوی نیشانەیە بۆ کۆی نزیک برێ ئەو کچانە ئەوە هاوەڵناوی نیشانەیە بۆ کۆی دوور. ئەوی لێرە ئەمن پێویستم پێیە هاوڵناوی نیشانن لەگەڵ ناو کە بەشدار دەبی لە دروستکردنی چی قوتابیانی بەڕێز بەشدار دەبی لە دروستکردنی هاوڵکارێکی لێکدراو بەشدار دەبی هاوڵناو نیشانەکان بەشدار دەبی لە دروستکردنی هاوڵکارێکی لێکدراو بۆ من دەڵێ ئەمشەو بەخۆی ئەم شەوەیە ئەگەدار بە ئاکە لا دەبرێ لا دەچێتن بەخۆی ئەم شەو بە دیار دەکەوی کورد بۆ سوکردنی سەر زمانەکەی ئەم شەوی دادەنێ ناڵێ ئەم شەوە دەڵێ ئەم شەو ئەمڕۆ، بەخۆی ئەم ڕۆژە، ئاگەدار بن، لەسەر وەکو لە سەرتا ئاماژەم پێدا، ئەم ڕۆژ، ئەم ڕۆژەیە بەخۆی، ئاگەدار بە. ئەم و ئەهەکە هاوڵناوی نیشانەکەی ڕۆژەکەش ناوە. کورد دەڵێ چی بۆ سووکردنی سەر زار؟ دەڵێ ئەمڕۆ. کەواتە ئاساییە لە پرسی تاقیکردنەوەی وزاری بێتەوە بڵێ تەما. ئەمڕۆ چۆن دروست بووە؟ هاوەڵناوی نیشانە لەگەڵ ڕەگی کار، لەگەڵ ڕەگی کاری ڕۆیشتن، یاخود دەتوانین بڵێ هاوەڵناوی نیشانە لەگەڵ ناو یاخود پێشگر لەگەڵ ناو یاخود هاوەڵناوی نیشانە لەگەڵ پاشگر کام یاسات پێ بڵێتن بەڵام ئەوی ڕاستەکەی ئەوی ئەم مەبەستم چییە ئەم لەگەڵ ناوی ڕۆژە بۆ منە ئەو ساڵ ئەو هاوەڵناوی نیشانەیە ساڵەکە ناوەکەیە یاخود دەڵێ ئەو سات بەخۆی ئەو ساتەیە ئەو ئەهەکە هاوەڵناوی نیشانەیە ساتەکەش ناوە بەڵام کورد بۆ سوکردنی سەرزاڵ دەرێ ئەوسا ئەوسای دادەنێ. ئەوسا چیە چۆن دروست بووە؟ سا لە سات هاتیە ناوە ئەوەکەش هاوەڵناوی نیشانەیە. یاخود دەڵێ ئەوڕۆ، ئەمڕۆ، ئەوڕۆ، ئەوشۆ، ئەو کات. باشە ئەو کاتژمێر کەواتە ئەو ماه، ئەو ماهیشمان هەیە ئەو مانگ، ئەو مانگ، ئەو ماه. کەواتە هاوڵناوی نیشانە لەگەڵ ناو دروست دەبی. لێرکانە ئەوی ئەمن بێم باسی بکەم قوتابیانی بەڕێز چییە؟ دەتوانین بڵێن لە هاوڵناوی نیشانە ببورن هاوڵناوی نیشانە لە کاتێک کە لەگەڵ ناو بە دیار دەکەوی بەشدار دەبی لە دروستکردنی هاوڵکارەکی لێکدراو بۆ منە دەڵێت تەمە چی ئەمڕۆ کارەکانم تەواو دەکەم با بڕێک جوانتر بنووسین ئەمڕۆ کارەکانم تەواو دەکەم کە دەڵێ ئەمڕۆ کارەکانم تەواو دەکەم تەواوکردنەکە کەینەیە ئەمڕۆیە کەواتە ئەوە هاوڵ هاوڵکارە لێکدراوەکەیە وەرچی وەسفی کاتی ڕوودانی کارەکەمان بۆ بازەکە کە تەواو دەکەمەکەیە کەواتە ئەرچی دەبێت تەواوکەری کار بۆ منە دەڵێ ئەو ساڵ هاتم بۆ قوتابخانەکەتان کە دەڵێ ئەو ساڵ هاتم بۆ قوتابخانەکە هاتنەکە کەی نەیە ئەو ساڵە کەواتە ئەوە هاوڵناوەکی لێک دراوە کە پێک هاتێ لە هاوڵناوەکی نیشانە لەگە ناوی ساڵ کە پێکەوە هاوڵکارێکی لێکدراومان بۆ دروست دەکاتن و ئەرچشی تەواوکەری کارەکەیە کە هاتنەکەیە لێرە بەر لەوەی کۆتایی بە بابەتی ئەوڕۆمان بینین، دوو تێبینیمان هەیە دەمەوێت باسی کەین بۆ جیاکردنەوەی هاوەڵناوی چۆنێتی هاوەڵکاری چۆنێتی لە ڕستەدا. پێش ئەوەی کۆتایی بە بابەتی ئەوڕۆمان بهێنین ئەوەی باس دەکەین ئەو تێبینیە ئەگەر وشەکە وەسفی ناو یان جێناو بکا ئەوە دەبێتە چی قوتابیانی بەڕێز دەبێتە هاوەڵ دەبێتە هاوەڵناوی چۆنێتی ئەرکی تەواوکەری کارە یان تەواوکەری کاری ناتەواو ببورن یاخود دیارخەری ناوە. بۆ نمونە دەڵێ وتاری باشم خوێندەوە لە سەرتاش ئاماژەمان پێدا وتاری باشم خوێندەوە واتە وتارەکە باشە لێرکوانە باش هاوڵناوی چۆنیەتیە ئەرکی چییە دیارخەری ناوە بەڵام ئەدی ئەگەر بڵێم کارەکەم کارەکە باش بوو کارەکە باش بوو یان کارەکە چاک بوو فەرقی نییە باش لێرکوانە هاوەڵناوە بەڵام کاری ناتەواوی تەواو کردی بۆیە دەبێتە تەواوکەری کاری ناتەواو ئەوەشمان باس کرد لە چاوجی بوون گۆتمان ئەگەر بێت و کارێک ناتەواو بە یەکێک لەم وشانە تەواو دەکرێت، ناو، هاوەڵناو، هاوڵکار، جێناو و سەربەخۆکان، چاوگ، ئەوانە گۆتمان ناو، جێناو، چاوگ، هاوەڵناو، هاوڵکەر گۆتمان تەواو دەکرێت، هاوەڵناویش دەتوانێت کاری ناتەواو تەواو بکا. دوا تێبینیمان بۆ ئەوڕۆکە دەڵێم بەڵام ئەگەر وشەکە وەسفی کاری ڕستەکە بکات، ڕستەکە، وشەکە. وەسفی کاری ڕستەکە بکات دەبێتە هاوەڵکاری چۆنیەتی و ئەرکی تەواوکەری کارە. بۆ نمونە ئەدی ئەگەر بڵێم وانەکەم باش خوێند. خوێندنەکە چۆنە؟ باشە. لێرکوانە خوێندنەکە باشە کەواتە ئەوە بۆ هاوەڵکاری چۆنیەتی تەواوکەری کارە. بەڵام شتێکی تر پێویست بوو ئاماژەی پێ بدەم ئەویش چییە؟ هاوڵکاری ڕێکخستنەکەیە ئەیە ببورن چەندێتەکەیە بۆ نمونە گۆتمان لە هاوڵکاری چەندی ئەو وشانەمان هەبوو زۆر و کەم و ئەوانە دەبوون هاوڵکاری چەندی بۆ نمونە دەڵێم وانەکەم وانەکەم زۆر خوێند خوێندنەکە چۆنە؟ زۆرە کەواتە ئەوە بۆ هاوڵکار دی چەندی چەندیتی کارەکەم پێ دەڵێتن ئەوە ئەرکی تەواوکەری کارە ئەدی ئەگەر گوتمە تو ئەگەر گوتمە تو وانەکەم زۆر باش خوێند وانەکەم زۆر باش خوێند، خوێندنەکە زۆر باشە، کەواتە باش چیە لێرکوانە؟ لێرکوانە هاوڵکارە، بەڵام بڕی باشەکەی چەندە؟ زۆرە، کەواتە ئەو هاوڵکاری چەندیە بڕ و ڕاددەی هاوڵکارێکی چۆنیتیم بۆ بەدیار دەخات، کەواتە پێکەوە ئەرکی دەبێتە چی ئەو زۆرەکە دەبێتە دیارخەری هاوڵکاری باش، پێکەوە گرێ هاوڵکاریمان بۆ دروست دەکەن، ئەرکی تەواوکەری کارە. قوتابیانی بەڕێز ئەمڕۆ کۆتایی بە بابەتی ئەوڕۆمان دێنین هیوادارم هەر شاد و تەندروست بن زۆر سپاس.